ناوی محەممەد کوڕی عەبدوڵڵا کوڕی عەبدولموتەڵیب کوڕی هاشمە. دایکی ناوی ئامینەی کچی وەهەبە. لە هۆزی قوڕەیش لە شاری مەککە لە دایک بووە. هو احمد و محمد. خودای گەورە لە تەواوی مرۆڤایەتیدا تۆی هەڵبژارد. ڕاستگۆ بووی لە هەر وشەیەک کە دەرت دەبڕی. جوانی تۆ بە هیچ شتێک بەراورد ناکرێت. سەلامی خوات لێ بێت. مانگیت و هەسارەکان ڕووناک دەکەیتەوە. سەرداری بەدیهێنراوانی و تاکە هەڵبژێردراوی. ئێمە شانازی پێوە دەکەین. سەلامی خوات لێ بێت. زۆر مەزن بووی لای خەڵکەکەت. وەفادار بووی بۆ هەمووان. ڕێزت لە گەورەکان دەگرت. بەسۆز بووی بۆ منداڵان. بۆ بێباوکان ئارامی بووی. سەلامی خوا لێ بێت. زیندووی لە ناوماندا. هەوڵ دەدەم شوێن تۆ بکەوم. دوعا دەکەم لێت نزیک بم. لە فردەوسدا زەردەخەنەت ببینم.